لە چوارچێوەی ئەو قەیرانە ئابووریەی بەسەر کوردستان هاتووە بەڕێوەبەرەتیەکەمان بەڕێوەبەرەتی ئاوی دەوروبەری گەرمیان فەرمانبەرانمان هەستان ئەمڕۆ کە لە کاتی داوامی ڕسمی خۆیاندا نەهاتنە ژوورەکانی خۆیانەوە لەبەر ئەوەی مانیان گرتووە دەڵێن تاوەکو موچەمان پێنەدرێت داوام ناکەین. ئەویش لەسەرڕای ئەو نەخۆی ئەگرێتەوە کە فەرمانبەرانمان تووشی قەلەقی نەفسی هاتوون لە ڕووی مادیەوە کە لێمان هەیە کری خانوو ئەدا مەسروفی منناڵانی لەسرە چەندین ئەرکی ماڵەوەی لەسرە کە جێبەجێ ناکەێ بووی. ئێمە بەردەوامە بین تاوەکو موچەمان پێدەدرێت. بەڵێ سبێنێش بایکۆتە.